چەند کەسی سێم لە ژیانتا هەیە کە تا ئێستاش تەداخلی ژیانت دەکەن. ئایا تا ئێستا پردێکمان دروست کردووە؟ دەگێڕنەوە دەڵێن دوو براشان بەشان یەکتری کاریان دەکرد لەسەر ئەو خاکەی کە بە میراد لە باوکیانەوە بۆیان مابووە. نزیک لە یەکتری یەکی خانوویەکیان دروست کرده بوو و بەباشی دەژیان تا ئەو کاتەی ڕۆژێک کێشێک دەکەوێتە نێوانیانەوە. برا بچووکەکە جۆگەیەکی ئاو لە بینی خۆی و براکەیدا دروست دەکات. بەم هۆکارەش براگەورەکەی زۆر زۆر نیگەران دەبێت، بۆیە لەدا خاچێتە لای دارتاشێک و داوای لێ دەکات کە پەرژینێکی بەرزی بۆ دروست بکات تا بە هیچ شێوەیەک براکەی نەبینێت. بە دارتاشەکە ئەڵێ تا ئەچمە شار و یێمەوە تکایە بە زوو تەواو بێت. دارتاشەکە لە نێوان هەردووکیاندا پردێکی درێژ دروست دەکات و برا بچووکەکەش هەتا تەواو دەبێت سەیری دەکات. وا بیر دەکاتەوە کەم کارە براگەورەکەی پێویتوە کە ئەنجامی بدات، بەمەبەستی ئەوەی کە هەردووکیان پێکەوە ئاش ببنەوە، بۆیە بەبێ ئارامی چاوەڕێی براگەورەکەی دەکات هەتاوەکو دێتەوە. کاتێک کە هێتەوە ڕەدەکات بەرەو باوەشی براگەورەکەی و داوای لێبوردنی لێ دەکات و هەردووکیان پێکەوە ئاش دەبنەوە. دوو براکە داوا لە دارتاشەکە دەکەن کە بۆ ماوەی چەند ڕۆژێک لەلایەن بمێنێتەوە و میوان بێت، بەڵام دارتاشەکە دەڵێت دەڕۆم و چونکە زۆر پردیتی کە هەیە پێویستەکە دروستیان بکەم. ئەمێ پێی دەوترێت کەسی سێم کە دەتوانێت سەرجەم کێشەکانمان بۆ چارەسەر بکات. جام کەسە هاوڕێ یان خزم یان هەر کەسێکی تر بێت دەتوانێت پەیوەندیەکانمان ڕێک بکات. بەڵام بەداخەوە کە زۆر جار کەسی سێم نەک هەر چارەسەری کێشەکان ناکات، بەڵکو خۆی بنیادنەری کێشە و تێکدانی کێشەکانە. دوو هاوڕێ یەکتریان خۆشەوێ، هاوڕێی سێم لێکیان جیا دەکاتەوە. دوو هاوسەر کێشەیەکی بچووک دەکەوێتە نێوانیانەوە، خەسوو یان خەزوور یا براژن و دش و هێوەرژن ئەبێتە کەسی سێم. من بە چاوی خۆم بینیمە کە دوو هاوسەر لەسەر شتێکی زۆر زۆر بچووک کێشەیان هەبووە. سەرەڕای ئەو بچووکی کێشەیە کە سوکاری هانێتن کە لە یەکتری جیا ببنەوە. ئەڵێ بابە سەد کەسی تر هەیە کە مەمنوونی تۆیە، بۆچی چاوەڕێی ئەمیت؟ یان باوکێک لە کوڕە گەورەکەی نیگەرانە، مامی لەم لاوە ئەڵێت من هەر وتم ئەم کوڕە نابێت بە پیاو، تۆزێکی لێ بە عاقڵ بێت، ئەوەندەی تر ئەم باوکە تووڕە دەکات. دەرەنجامی تێکدانی نێوان دوو کەسی تر دەگەڕێتەوە بۆ بەغیلی بردن یاخود خۆنواندن. بۆ نمونە، ئێستا ئێوە دوو هاوڕێی خۆشەویستن و منیش هاوڕێی سێمم لە نێوان ئێوەدام، بەڵام من کەمێک ئیهمال کراوم. لەم حاڵەتەدا من سێ بژاردەم هەیە. یان ئەوە تاوازە هاوڕێتیان دەهێنم و هاوڕێکی نوێ دەدۆزمەوە، یان خۆم دەگونجێنم و ئەو هۆکارەش چارەسەر دەکەم کە وای کردو ئێوە من ئیهمال بکەن، یان هەر لە لای یەکێکتان خۆم دڵسۆز نیشان دەدەم و شتێکی پێڵم کە وای لێ بکەم ئەوی تریان لەبەر چاوی بکەوێت و هەتەنا هاوڕێی خۆم بمێنێتەوە. ئەمەیان پێی دەوترێت بەغیلی بردن. جۆری دووەمیان پێی دەوترێت خۆنواندن. ئەم جۆرەیان زۆر زۆر مەترسیدارە، چونکە تەداخڵکردنی دوو کەسە بەمەبەستی ئەوەی کە کێشەیان بۆ دروست بکەیت یان کێشەکان بۆ قوڵتر بکەیتەوە. دوو هاوسەر یاخود دوو هاوڕێ کێشەیەکیان هەیە یاخود ئەسڵەن کێشەیان نییە. کەسێک لە خزمی شنەکە ئەڵێت من چل مسقاڵم بۆ کرا و ڕازیش نابووم ئاوە، تۆ چۆن بە پێنج مسقاڵ ئاڵتۆن ڕازی بوویت و شوت پێکرد؟ یان بە پیاوەکە ئەڵێ لە تەمەنی ئەوە سێ مناڵم بەخێوە کرد، دڵت ناهات سەیری ماڵ و حاڵم بکەیت. تۆ ژنە هەیە؟ ئەم خۆنواندنە لە پێناوکەمکردنەوەی کەسی بەرامبەردایە. کاتێک تۆ گوێت لەم قسانە دەبێت و قەناعەتێکت لەلا دروست دەبێت، ژیانی خۆت بە کەمتر دەمێنیت و وا دەبێت کە ئاژاوە دروست دەبێت. ئەنجامەکەشی پێت دەڵێن باشە خۆ عیبی نەبوو، بۆچی واتان لە خۆتان کرد؟ هەر بۆیە دەبێت خۆت نەخشەکێشی ژیانی خۆت بیت. کەسێک کە قسەی بۆ کردیت بە وردی گوێی لێ بگرێت و بزانە گەر بە قسەکەی ئەو کێشەکە چارەسەر دەبێت یاخود کێشەی زیاتر دروست دەبێت و نیگەرانی زیاتری لێ دەکەوێتەوە، ئەو کاتە دەتوانین بڕیار بدەیت و زۆر وریا بە نەبیتە کەسی سێم، چونکە ڕەنگە براوە بیت، بەڵام مەترسی لە دەستدانی هەموو کەسانی چواردەورت هەیە بۆ هەتا هەتایە.